نازم کێشەیت، وەک بولبولێکی ناوازە گرنگیم پێیت. پەڕووباڵی خۆم کرد و کردمە ڕاخرت، ئەم زەمینە فراوانم بۆ بچووک کردیتەوە. بوومە پاسەوانت، بوومە چەقۆچێش و جەللات، لەبەر ڕووناچی دام نیت. تەماشام کردیت و تۆتری قایتەوە. بۆ جوانیت شەڕ نەمانەی جێڕم، بۆ بوونت ڕێ نەمانەی بڕم. شەکەت بوو بەڕازانەوەی خیاڵەکانت، ماندووت کردم و من هێشتا دڵم بە قاقاکانی خۆشە. بڕستم نەماوە، بەڵام ئێستا ژوازم لە شەڕی پیاوانم نێناوە. تۆ بەم پێستە ساف و پرچە شانە کراوەتەوە بۆنی گوڵت لێدێت، بەڵام گومان لە تەوقی سەرتەکەم تا گۆرەویە تەنکەکانت. گومانەکەم ڕۆژێک ئەم سفرەیە کۆکەیتەوە و بڕۆیت، بفڕیت و ئیتر نەگەڕێیتەوە. ئەترسم دەلاقەی نیگات بۆ پیاوێکی نامۆ بێت. من لەم گرەوە زۆر ئەترسم، چونکە ئەوە شەرەفی منە. من گرەوم لەسەر ژیان کرد، لەسەر ڕووناکی، لەسەر مانەوە، لەسەر شوناسی خۆم. من هێڵی ڕووناکی لە هەزمایە، داهێنانەوەی منە. ڕەچەڵێکی ژیان دەچێتەوە سەر من، پشتاپشت ئەستێرەمان ڕاو کردووە، داومانە لە زوڵمەتی تاریکی. بەرەنگاری سوپاسالاری سڕینەوە بووین، دووبارە خۆمان شی کردەوە بەسەر ژیانە. چی لە من بێبەریە؟ ئومێدی من ئەم دیودیوکردنی شەوە لەبەر تریفەیە. برسێتی و چۆکدادانم بژار کردووە، تندی پەراسۆکانم قەرزی کەس نییە، هەروەک ڕەحمم میراتی دایکمە کە شوێنی تروکاندنی نۆتەیە. گوێم لە دەنگتە وەک نۆتەیەکی ماندوو خۆی هەڵواسیوە بە دیواری ژووری نووستنەکەمەوە. دڵخۆش نابم بەم نووزەی لە ناخی ناسکتەوە دێتە دەرێ. لێم تێبگە. ناچارم پەنجەرەکان داخەم، دەرگاکان کلۆم بدەم. ڕقم لەو پشی لە نێرە شەبێتەوە کە بۆ ئاو خواردن جارجار دێتە بەر بالکۆنەکە. من نەفرین لە هەموو نێرینەکانەکەم. ڕقم لە چۆلەکە و سەگ و بۆقەکانیشە گەر لێت نزیک منەوە. منە بێت یەکەم و دوانێرینە بم نزیشی تۆ. من دوای خۆم میراتم نییە، دوای من شتێک نییە ناوی تۆ بێت. من نامەوێت بێتەوە بڕۆم بۆ کعبەش. من ڕقم لە هەموو نێرەکانە، بەڵام تۆم لە خۆم خۆشترەوێت. خۆشەویستیت وەک ئەو گەنمە ڕەنگ پەڕیوەیە نەڕوێتەوە نسکی برسێک تێرەکات. خۆشەویستیت ڕەنگێکی کەشفە، ڕەشەوە خەیاڵەکانە، سوورەوەک گەرمی شەڕەکانت، ساردەوەک خۆشەویستی. قەتیسکردنمە لە بازنەی شەهوەتتدا، ئەبێت پێناسەی خۆت بکەیتەوە. من نا، من نەزانم شەڕی من قورسترە لە جەنگەکان. شەڕی من دابەشکردنەوەی ژیانە بە هەمان ڕووناکیەوە بە مرۆڤایەتی. جێهێشتنی مۆراڵی پیاوەتی لە نەخشەی بوونتە، کردنەوەی گرێکۆرەکانی گومانتە، کردنەوەی گرێکۆرەکانی گومانتە. ڕاوەستە، لێرە بە دواوە تۆ یدی ئاوێنەکە ناسڕیت. لەم ساتەوە تۆ لە سنووری حەڵاڵ لا نادەیت. فووکردن بەم کەڕەنای ژیانە خیانەتە. تۆ ئیدی ئەتوانی ئازادانە لەم سنوورە ڕێپێدراوانە باز بدەیت، پێ بکەنیت، دووجان بیت و شیر بیت، بنویت و خەمی کراسەکەت نەبێت تا لە مەچەکی کەس گیر بێت. تۆی دی سێوە جوانە بۆنددارەکەی خۆمیت، لە قەپێکی منایت و شاراویت. ئیدی من نەبێت کەس ناتوانێ بدۆزێتەوە. تۆ لە گرانبەهاکانی منیت، بێخەم بە
زور باشد شرمو که تنها خوم جد پیزانم توی دی با منیت با من افسانه سیو مورو جینا من نگرانم با میجوی زاکیری سخنا خلبری رشو سپی بونی نمری لخیالی ساویل کهی در بینا با بیانوی حال فریواندنی تو من لجوگرافیای بونی خو مانه بی چاو نابرم با خهنارکانی دراوسه وک تو ایری حالی نقر چاندوم بونی خوم تنها لچاوی کانی کو نابینم لدیدی ربارکانی دنیا و خوم شیه کموا ایره دو خالی توه دو مزاری تو منی دی دو سقفی پناگی توم سبری برینی من نبیت توک دلو پا اوک ابیت تمو به هوایا چیت نسب که بلان بابا راسته نبی تو ربا بلان به هواشی بگریو شد بشکنه بلان به دزیو لطوقی خود مروانه هاولی شیطان مکه برو ناو دریاو خود پاک کرو نویش دابستو سپاسی خواب که کتو سایو سبره هه ام شردیری نیتو دراوترین گرو لسر من سای من اراده ما او شرانه که لسر رنگی خومی کم او آشتیانه که تیدا کوتری کل دراو نیم او ایمانه که پرسیار گرمکانی ناکا بجه ترسی گناحوا ابید قبولد بی وجودم ماسی کی سرد نابید لطوری تویا بچکاله کم طوری من با تو نیه تو تنها تماشا کر با شری من با پشتیوانی تویا با پرستنی تویا من نمیوی کس جوانیت برید بدجا چینید کمی چاوب کرو ببینه چون نیازی رش هاتو تا بر پنجرکت ام رش بایقینه لمیج مرادی هلکشانی توی دانی شو ام هلزنانو شوربونوی امیده بحثره نخوات سوین بچاوت من با تو امم تو بم همو ناسکی و مهروا باواویلا نروید آخر عزیزم تو نزانید استا حرام بازکان تلاین لنو هواشا داناو خوانکه گر تو بروی من ایتر لناو عرقی شرمی تکاوی پیاواتی مقین چیم لطاوه اتوی مو تفل ریش و سمیالی خوامکم جوان چی لکم آرام دانی شو صفر و راخرت برازی نرو دواری من روشن کرو سوین بچاوت من تماشاد نادم بجنتی خدا داوش کرنی من بسر خوتا لتیوری هیچ ماتماتیک زانه کانیه من ابیت چنجاری جان بم لگل جاوزه کانا کوم کی توا سرینه و لخود در کی این جای اکسانه بین بجیان بدری جایی میجو لسی حالت دامنت دیوا یکمیان لدوتوی بتانیه که تک خود براو بویتو منی جرکو توی کی بزیوی سار نکر جانی جنیتیم بی لناو گرمی تویا یام بدیار کلاندنی جمکانی ازار وستاوم ناو بناویش چن گلم یجوم اونده ایتر حسرتی تون کلموا یان دانشتوم سپی سپی شیرم رجاندو تا دمی این دوا من امامید خالی ازادیم خوشویستن بیل جوازی دا من امامید خون ببینم لعوینکیا من امامید خون بم ناز دارکم تو همیشه بلبل رنگ گشکی من بود همیشه من رج داره به عرض شکت بوم کلناو عرقی من دویتی جانوا هات موا تا بشی خوامن بیته بشی من مند نیه تو هرچی ایلیت بیله هرچی اکی بیکه بلام نرمکانی بو منو زبرکانی شیفره بره دارو خوان خواسته دنگه نگاته دیو او دیو حسار منو چون که شرف هر رنجی سوره طوفانی من مبینه ناس کولکم میبینه
خوشویستی بن کردنی بینین نیه لترسی ناسی نوی او رنگانی که هشتا نایوان لخویا نناوا خوشویستی پیدانی بالی فرینا لشینای عشقا حیواری گل بیبونی که لزر اصلی خورستگ بون رها کردنی رنگا بو هیور بونوی کی بنوشی خوشویستی دل کردنی یک ترین نیه بناوی اگری توفانوا خوشویستی ناشتنی تنیاییا بو میوی پیکو بون واز لبالو هورو پپول بینه ام زوی قرائوی ببینه ببینه ام همون رایوی چون کچان برداواتاو تا خو من لب کرد ایره جنگل عزیزم لیره هیچ تک لجه خوی نماو سیرم کو لعمیز ما بنو بنو یتر تو خیال حسوده بید همو جنگکان با من جب یالا هموشتکان با خو منه با هر دوک منه منو تو بس هیچ شرک نیه تو لسر من بی که تو من تماشا کری که فریو دربم پی ناسی پیاوتی لبازو تو بیان مکا من گلینا فرشکنیم بم خیت نو زخرفی پاراسن توا کی ویستد بم دی بشانی دیوار کابو رحمتی هتاو روناکی من امید بخبر بم پردی جور کلابا با تشکی روش بگات گروم من فلوتی که ازادیم لحنای خو مادوزی و توا پیم به هرچی هناسی سارت هی بردوا لسر نوته یکی گرم نسیم نتوا من گورانه که خنکاو نیم آوازم چقید بگروه که یوشکا دنگم دیواری حسارکا بره دنگم دگات سبی